لە دوا گفتوگۆمانا ستۆدیۆکەمان پڕ بووە لە ئاژەڵ و باڵندە و ئەو خشۆکانەی کە مردار بوونەتەوە. بۆ پاراستنی ئەوان، بۆ ئەوەی کە هەر بمێنێ ئەو ئاژەڵانەی کە تۆ لە ماڵەوە بەخێوت کردووە یاخود ئەو ئاژەڵە کێویانەی کە بینراو و مردار بوونەتەوە، کەسێک توانیوێتی ئەو ئاژەڵانە هەمووی کۆبکاتەوە، ئەو باڵندانە کۆبکاتەوە و دواتر مۆمیایان بکات بۆ ئەوەی کە بیانپارێزێت ئەم بابەتانە. ئەو بەڕێزەش کاک شێرزادە کە ئێستا خۆی لە ستۆدیۆ لامان ئامادەیە و هەموو ئەو ئاژەڵ و باڵندە و خشۆکانی کە ئێوەی بینن سەرجەمیان پێشتر مردار بووبوونەوە، پێشتر مردوون، ئەم هەستاون هەموویان کۆ کردۆتەوە بۆ ئەوەی کە دواتر ئەم کارانەی لێ دروست کات و بێت بە جۆرێک لە هونەر. کاکە شێرزاد سڵاوە لێ بێ و بەیانی باش بێ. بەیانی باش بەیانی کاک ئێوەش شێرزاد. باشتر، سڵاو لە ئێوە دەستخۆشی بەرنامەکەتان لێکەم کە ئەم هەلەی بۆ منتان ڕەخسا. بەخێر بێی بەخێر بێی سەرچاوان. سەرچاوان. بژی مەمنون. کاک شێرزاد ڕەنگە هەر یەک لە ئێمە لە ماڵەکانی خۆمانە لە ئێستایا بێ لە ڕابردووا بێت ئاژەڵمان بەخێو کردبێ بەڵێ. باڵندەمان بەخێو کردبێ بەڵام لە دوای ئەوەی کە ئەو ئاژەڵ و باڵندانە مردار بووبێتنەوە ئێمە ڕاستەوخۆ بۆ نموونە فڕێمان نابێت ڕاست. تۆ چۆن بیرۆکەی ئەوەت بۆ هاتووە سەرجەم ئەم بابەتانە کۆگەیتەوە و دواتر بە مۆمیایان بکەی؟ بەڵێ سەرەتا پێش هەموو شتێ حەزگەم ئاماژەی پێ بەم ئەم ئاژەڵانە هیچی ڕاو نەکراون لە دەستی نەقەز نەکوژراون ئەم ئاژەڵانە هەمووی بە مردوون بە شێوازە لە شێوازە سروشتیەکان هەیانە سەیارە لێی یاوە هەیانە نەخۆش کەوتووە هەیانە بۆ نموونە پێنج شەست ساڵ لەگەڵ کەسێکا لە ماڵێکا لە خێزانێکا پەروەردەیان کردووە زۆر زۆریان خۆش ویستووە و یادەوەریەکی زۆریان لەگەڵیا هەبووە مردووە دووبارە من لە ڕێی ونەری مۆمیاکردنەوە پێم شاد کردوونەتەوە. زۆر باشە بیرۆکەی ئەمە لە چیەوە سەرچاوەی گرت؟ چۆن بوو کاک شێرزاد بیری لەوە کردەوە کە بەڵێ. ئەم بابەتە بکا یاخود ئەم کارە بکات؟ بەڵێ سەرەتای ئەم بیرۆکەیە گەڕێتەوە بۆ 5 ساڵ پێش ئێستا، 4 ساڵ بۆ 5 ساڵ پێش ئێستا، من پێش ئەوەی کە ناسرام هەموو ئاژەڵێکی کێوی و ماڵیم لە دەرەوەی وڵات دێنایە شاری سلێمانی لە زۆربەی شارەکانی دەرەوە کامان هێنان زۆربەیان لەگەڵ کەشوهەوای ئەم شاری ئێمە ناگونجان یان نەخۆش ئەکەوتن یان لە ڕێگا سەرمایان نەبوو یا بە ڕێگا لە ڕێگاکان ئەمردن. کە مردم من زەرەدێکی مادی زۆر زۆرم پێ گەیشت. چەند جارێ ئەم حاڵەتەم لە بەسرا و سعرەکان زۆر زۆر خەیاڵی بوو بەڵام هەستام بە بیرۆکەی ئەم هونەری مۆمیا کردنە کە کارێکی وا بکەم لە مردووەکانیش ئیسفادە بکەم ژینگەشی پێ پیس نەکەم و کارێکە لە هەموو وڵاتێکا پەرەی پێ سەنراوە بەڵام وەکو ئێستا یەکەم تاکە کەسم لە شاری سلێمانیا کە پەرەم ماوە بە هونەری مۆمیا کردن. باشە ئەم ئاژەڵانەی کە ئێستا لە ستۆدیۆ هەمووی داناوە مۆمیات کردووە تەواوی ئاژەڵەکان هی سروشتە جوانەکەی کوردستانن کە هەوڵت داوە کە مۆمیایان بکەیت و بە شێوازێکی جوان ئاوا بهێڵرێتەوە؟ بەڵێ زۆربەیان لە ئەمە بیانی تیایە و ناوخۆیی تیایە وەکو تاوزەوە تاوسەکان هیندین و ئاسکەکان ئاسکی ئەمەریکین بەڵام ئەم ئاسکەیان ئەمە ئی مەنتیقەی خۆمانە ئی مەنتیقەی گەرمیانە. ئەم گەورەیان ئەمریکی؟ بەڵێ ئەوەیان ئەمەریکیە. باشە. ئەوەیان ئەمانەشیان ئەم ئاسکەیان کە دایک و بێچوونەوە حەزم نەکرد لێیشیان جیا کەمەوە هەر بەو جۆرەش مردبوون کەوتبوونە حەوزێکەوە هەردووکیان خنکێنرابوون ئیتر وتم با بەو جۆرە هەر بەو ستایلەی خۆیان کە لە کاتێکا دامناوە بێچۆکەی شیر ئەخوا لەگەڵ دایکیا بەو جۆرە دامناوە ی شاری کوردستانی خۆمانە ئەمانەشیان هەندێکیان وەکو سمۆرە و ئەو چالاکانە ئەویش وڵاتی خۆمانە و ئەم باقی ئەوانی تری هی دەرەوەی وڵاتە. زۆر باشە دەستە خۆش بێ بێگومان ئێمە وەکو دەزگای میدیایی کوردسات هەمیشە زۆر گرنگی بە بابەتە ژینگەیەکانەین هەمیشە باس لە پاراستنی ژینگە ئەکەین و ئەژڵێین ژینگە بەم ئاژەڵ و باڵندانەوە جوانە بەڕاستی ئێمەش ئەگەر وەکو کوردسات و وەکو بەتایبەت پڕۆگرامی ڕۆژێک نوێژ بمانزانیایە ئەمانە ڕاوکراوە هەرگیز پڕۆگرامی لەم شێوازەمان ناکرد بەڵام تۆ هەستاوی بەوەی کە سوود لەوانە ببینی بیکەی بە کارێکی هونەری دەست و چاوە خۆش بێ پێم بڵێ لێرەوە بۆ نموونە شێوازی بە مۆمیاکردنی ئەمانە پێویستی بە چییە چۆن یاخود چەنێکی پێچێت تاکو کارەکە بە تەواوەتی تەواو ئەکرێت؟ بەڵێ سەرەتا و ئاژەڵانی کە بۆ مێنن لە بچووکەوە بۆ گەورە فەرق ئەکا بچووکەکانیان ڕۆژێ بۆ 2 ڕۆژ گەورەکانیان تا 17 ڕۆژ وەکو حوشتر ئەخایەنێت 16 بۆ 17 ڕۆژ بە بەردەوامی ئەم ئاژەڵانە کە سەرەتا بۆ مێنن بە هەر ڕووداوێک کە مردبێت، من مردوو نەبێ بە هیچ جۆرێ وەکوو ئاماژەم پێیا وەری ناگرم، بە دەرمانێکی تاقیم کراو تاقیمێکم پێش ئەوە، دوای ئەوە لێی ئەگەڕێم یا ئەگەر مەجالم هەبێ ئەو ڕۆژە ئیشی لەسەر ئەکەم، مەجالم نەبێ لە مجەمیدەیا هەڵیەگرم بە گۆشتەوە هەر کاتێ بمەوێ ئەو کاتە ئیشی لەسەر ئەکەم، چونکە زۆر کات هەبووە لە ڕۆژێکا پێنج ئاژەڵی مردوویان بۆ هێناوم من ناتوانم بە هیچ جۆرێ فریای ئەمانە بکەوم، لە ڕێی مجەمیدەوە هەڵیانەگرم چی کاتێ بمەوێ پێش ئەوە ئیشیان لەسەر ئەکەم. سەرەتا کە ئەیەنن من ئەم ئاژەڵە لە مجەمیدا بۆ نمونە کە بە بیدایەتی ئەیەنن من لە ڕێی دەرمانێکەوە تاقیمی ئەکەم دوای ئەوە 25 دەقە لێی ئەگەڕێین لە ژێر سکێوە من دەست ئەکەم بە عەمەلیات کردن و لە ژێر سکێوە دەست ئەکەم بە شەرح کردن بۆ باڵەکانی دوایی بۆ پشتی دوایی بۆ ملی دوایی بۆ کلکی بەم جۆرە ئەم لاشەیە کە من دەرم هێنا ئەم لاشەیە نابێ فڕێیرێ هەمان ئەو لاشەیەی خۆی بە ئەبێ دروست کەمەوە بۆ نمونە ڕانەکانی چی قیاسێکە لەم گۆشتەیە ملەکەی چی قیاسێکە شێوەکەی چی قیاسێکە نابێ لەوە نە زیا بێ نە کەم بێ چونکە کەواتە ئەو بەس لاشەیە پێستەکە ئەهێڵیتەوە؟ بەڵێ بەس پێستەکەی ئەمەوە لەگەڵ هەنێ گۆشت لە لاشەکەیە ئەوانیش لە ڕێی دەرزیەوە. ئەبێ من کاریان لەسەر بکەم. کە ئەو کاتەیان یەنم ئیشمان لەسەر کرد لاشەکەمان لابرد من هەمان لاشە بە شیش و بە فلتەر دروست ئەکەمەوە بەو قیاسی بەو جۆرەی کە ئەمەوێ. پێستەکە یەنم پاک پاک ئەشۆرێ. دەرمان ئەکرێ تاقیم ئەکرێ ڕۆژێ بۆ ڕۆژ و نیوێ لەو دەرمانە ئەبێ کە من خۆم ئەیانگرمەوە پێنج مادەیە سا باسی مادەکانیش ئەکەم بەلێ. کە گرتمەوە لە دوای ئەیەنم ڕووپۆشێکەم بەو لاشەیە کە دروستم کردووە ئەیەنم بە تەقەڵی تەجمیل بەو جۆرەی دوورمەوە یا بەو جۆرەی بەو دیزاینەی لەسەر خواستی هاوڵاتیان هەیە یەڵێ باڵی کرابێتەوە یەڵێ چەقەڵێکم بۆ مۆمیا کە کەروێشکێکی بەدەمەوە بێ بە چی جۆرە بوێ من بەو جۆرە بۆی مۆمیا ئەکەم و چاوەکانیشی بە تایبەت لە دەرەوەی وڵات دەیەنم لە ئەڵمانیاوە باش چاو بۆ چاو هەمان فەرق ئەکا. مادە بەکار ئەیەنی بۆ چاوەکانیش ئێستا بۆ زۆربەی زۆریان کە چاوەکانیان ئەبینی بریسکەیەکی جوان یەعنی ڕاستە. هەست بەوە ناکەی کە ئاژەڵەکە مۆمیا کرابێ ڕەونەقێکی جوانی هەیە بەڵێ. هەمان مادەیە کە بۆ لەشەکەش بەکاری ئەیەنی بۆ چاوەکانیش بەڵێ بەکاری حەزەکەم ئەیەنی. ئاماژەی پێ بەم ئەم ئاژەڵانە هیچی چاوی خۆیان نیە لە هیچ وڵاتێکی دنیاشا هەتا وڵاتە پێشکەوتوەکانی چاو لە هیچ دنیایەکا مۆمیا نەکراوە بەڵام خۆشبەختانە ئێستا عیلم بە جۆرێ پێشکەوتووە من لە دەرەوەی وڵات داوایەکەم چاوی کەڵەشێوی بۆ خۆی تاوس بۆ خۆی باز بۆ خۆی من لە دەرەوەی وڵات داوای ئەم چاوانە ئەکەم بەس چاو مۆمیا ناکرێ ما باقی هەموو بەشەکە واتە لاشەکەی خۆی دروستکراون چاوەکان. چاوەکانی دروستکراوە بەڵێ. زۆر باشە هەندێک بابەت لەگەڵ خۆتا هێناوە کە ڕەنگە لە کوردستانا بوونیان نەبووبێ بۆ نموونە ئەگەر کاک نەجیب و کاک ئەمجەد ئەو تیمساحەمان بۆ وەرگرن پێم بڵێ ئەو تیمساحە لە کوردستانا بووە بۆیان هێناوی یاخود ئەمە لە کوێ بووە؟ بەڵێ من زۆربەی ئاژەڵ و تیمساحە لەوە گەورەتریشم کردووە ئەویان لە دهۆکەوە بۆیان هێناوم بەڵام لە خاکی تورکیاوە کە لێرە چەندین خەڵک لە مەزرەعە و لە باخی خۆیانە یا باخچەی ئاژەڵانەکان پەروەردەیەکەن لە لای ئەوان ئەمرێ کە ئەمرە پەیوەندیان بۆم زۆر کادەیە من لێیان ئەکڕمەوە یا زۆر کادەیە پێم ئەبەخشن کە من بۆ خۆم ئیسفادەیەکی لێ بکەم. بەلێ بۆ پێستەکان ئێستا ئەم پێستی تیمساحە عادەتەن ئەوانەی کە خشۆکن پێستیان فەرقی هەیە لەگەڵ ئاژەڵەکانی تر هەمان مادە بەکار ئەیەنی بۆ مۆمیا کردنەکە یاخو گۆڕانکاری بەسەر بەڵێ ئەو مادانەی کە وەکو ئاویە بۆ نمونە وەکو تیمساح و ماسی لەگەڵ مارە ئەم مادەیە فەرقی هەیە لەگەڵ مادەیەکا کە بۆ موو بەکاریەت ئەمەیان فەرقی هەیە لە ڕووی نیشەوە جیاوازترە من ئێستا خۆشبەختانە تازەترین ئیشم کە خواستێکی زۆری لەسەرە و ئیشی لەسەر ئەکەم وەکو فەروەیە یا ملپێچ یا پێستی قایشی پانتۆڵ و سەعات دروستەکەم لە مار لە پێستی ئاسکە کێوی لەم جۆرانەی کە ئەمرن دروستیان ئەکەم و تازەترین نیشمەوەش نمونەکانێتی. کەواتە هەوڵت داوە سوود لە پێستی خشۆکەکان وەربگریت و وەکو قایش و وەکو کەرەستە و پێویستیەکان بەکاری بەڵێ بێنیتەوە. ئەمە ئێستا هەمان ئەو پێستی ئاسکەیە. بەلێ. ئەمە هەمان ئەو پێستی ئاسکەیە بۆ نمونە زۆر کات دەیەنن ئەو لاشەیە بەشێکی خراپ بووە من ناتوانم ئیشی لەسەر کەم هەڵەسم ئیسفادەی لێکەم ئەمانەش ئەکەم بە قایش و هەمان ئەو پێستەیە کە بەکاریەنمەوە مودەیەکی زۆر زۆر زەمانی هەیە و پێستێکی ئەسڵیشە. باشە کەواتە هەر یەک لەم باڵندە و ئاژەڵانەی کە ئێستا لە ستۆدیۆیا لێرەن هەر یەکەیان بە چیرۆکێک یاخود چیرۆکێکی مردنیان هەیە و بۆیە تۆ بەڕێزتان مۆمیات کردوون. هاوڵاتیان تا چەند هاوکاری تۆن؟ بۆ نمونە لە کاتێکا لەم سروشتە جوانەی کوردستانە بەداخەوە ئەبینن ئیتر هەر ئاژەڵێک هەر باڵندەیەک بە هەر هۆکارێک بێت کە مردبێت و لە ژیانا نەمابێت ئەوان هاوکاری کاک شێرزاد بکەن و بۆ کاک شێرزادی بێنن. بەڵێ من دەستخۆشی هاوڵاتیان ئەکەم زۆر برادەر و کەسی خۆم و کەسانی تریش هەبووە پەیوەندیان پێوە کردووم لە ڕێی تۆڕە کۆمەڵایەتەکان و یا لە ڕێی ڕەقەمی خۆمەوە شەخسی پەیوەندیان پێوە کردووم وتویەتی لە فڵان جێگا لە فڵان شار یا لە فڵان دێهات چەقەڵە یا گورگە یا ڕێویە سەیارە لێی یاوە من چەنەها شتی وا هەبووە چەنەها ڤیدیۆی وام هەیە بەو جۆرە کە لەویا بێ ژینگە پیسەکە یەکەم دووەمینیشیان من مۆمیایەکەم دووبارە بە سروشتی شاد دەکەمەوە خەڵک لە هەموو وەکو مەتحەفێ لە وڵاتانەوە یەن سەیرەکەن کە ئەم ئاژەڵەی کوردستانی خۆمانە و بوونی هەیە. بەلێ زۆر کەواتە باشە. ئێستا ئەم ئاسکە من ئەمە زۆر سەرنجی ڕاکێشاوم کە ئاوا بە قەڵەوی ماوەتەوە جگە لە پێستەکەی لە ناو لەشەکەیا چی هەیە تاوەکو ئاوا بە جوانی بمێنێتەوە؟ بەڵێ ئەتوانم ئەمەیان ئەمەیان هەمووی شیشی تیا ڕائەگیرێ هەتا کەللەی سەری و بۆ شاخەکانی و بۆ کلکیشی هەمووی بە سەنتەری شیش دوای ئەوە بە فلتەرێ فلتەرێکی طبیە بە هیچ زبدە بارانە لەوێوە من ئەو جۆرە پڕیەکەمەوە ئەتوانم بڵێم ئەمە لە سایە یەکی کارەکانمە چونکە من لە ئێستا زۆربەی بۆ دوبەی و ئیماڕات و قەتەر و ئەڵمانیا و بۆ زۆربەی وڵاتەکانی دەرەوە ئەنێرم خۆشبەختانە لە ڕێی مەتاڕەکانەوە یا لە ڕێی سەیارەوە ئەیانێرم بۆیان ئەمە ئەتوانم لە سایەکی بڵێم بە چەنەها شوێنی وام هەیە و لە ئێستاشا لە شاری سلێمانی جێگایەکم کردۆتەوە هەموو کەسێ توانێ بێت سەیریان کا لە نزیکەوە بیان دینێت. زۆر باشە ئەوەی کە من زۆر زۆر حەزم لێ و سەرنجی ڕاکێشاوم ئەم تاوسەیە بەڵێ. پێم بڵێ ئەم تاوسە بۆ نموونە لە سروشتی جوانی کوردستانا بووە یان چۆن ئەم تاوسەو مۆمیا کردووە کەمێک قسە لەسەر ئەم تاوسەش بەڵێ ئەو تاوسانە زۆر زۆر بوون تەق نزیکەی سیانزە تاوسێک هەبوو پێنجیان ئیماڕات و ئەوانەی تریشی بۆ وڵاتانی دەرەوە ڕۆشتۆتە دەرەوە بە هەرچی دیزاینە بمەوێ لەسەر خواستی ئەو کەسە من بۆ یەکەم یا زۆر کات دێت داوایەکەن ئەڵێ کلکی تاوسەکە کرابێتەوە یا بۆ نمونە نێرومێک بێ لە تەنیشت یەک دیزاینەکان فەرقەکە. ئەمانی لە کوردستانی خۆمانە پەروەردە کراوە بە بێچوێتی لە وڵاتانی ترەوە هاتووە لە مەنتیقەی شارباژێڕ لە باخێکا بۆ پەیوەندی پێوە کردم وتی تاوسێکم بەیانی چووم مردووە و بەو ڕووداوە بۆی هێنام بۆ شاری سلێمانی. زۆر باشە شێوازی پاراستنەکەیان ئەبێ چۆن بێ؟ بۆ نمونە ئەگەر کەسێک کارێک لەمانە لە تۆ بکڕێ بیباتەوە بۆ ماڵەوە پێویستەکا بە چ شێوازێک پارێزگاری لێ بکا بۆی تێک نەچێت؟ بەڵێ وەکو زەمان من ئەمە زەمان 85 ساڵێم بە هەر کەسێک ئەیکڕێ وەکو مۆمیا مۆمیا بۆ هەتا هەتایە قەت تێکچوونی نییە بەو مەرجەی لەبەر باران و تیشکی خۆرێکی بەردەوام نەبێ نەگەم ئاژەڵانی من خۆ دەزانی هەر شتێک لەبەر تیشکی خۆرا بێ ئەگەر هەتا بۆیاخێکیش بێ بەپێی مودەرنی زەمەن کاڵ ئەبێتەوە چی بگا بە ئاژەڵێکی وا بۆ بەر باران وین نابێ ئەگەر لە شوێنێکی ئاوا لەم جێگایە ڕایگری زەمانی 500 ساڵێک هەموو بۆ هەتا هەتایە قەت قەت تێک نەچێ. زۆر باشە دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ. سوپاستان. بەڕاستی جارێک تر دووبارە یەکەمەوە لە هەمووی گرنگتر ئەوەیە کە ئەم ئاژەڵانە ڕاو نەکراون ئەم باڵندانە ڕاو نەکراون هەموویان مردار بوونەتەوە ئینجا تۆ توانیتە سوودیان لێ وەرگریت و مۆمیایان کەی دەستت خۆش بێت.